شەنگە بێری ساڵی ساڵان لە کوێستانی لەناو مەڕی بۆ مەڕدۆشین هەڵت دەکرد ئەو باسکی سپی مەڕمەڕی لەبەر هاڕەی گۆبەرۆک و گوارە و کرمەک و ژێرچەنە نیوەڕۆیە لەبەر بێرێ کۆڕی مەڕی ڕادەپەڕی کە ئێواران کەزێت دەکردن سێبەنجی و چاوت دەڕشت بەو کەزێ و چاوە نەرمانە بێڕەحمانە شوانت دەکوشت شنگە بیزا بە سروەبا سوژدەی دەبردە بەر بەژنت ئاخر تۆش هەوای کوێستانی کوردستانت هەڵدەمەشت چێشتەنگاوان لە دەراوان کە خۆت لێ دەکرد پێخاوس بە لەنجە و لاری کیژانت شەرمەسار دەبووەوە تاوس ئاهەنگی ژین و شادی بوو بەیانی کە تێکەڵ دەبوو شمشاڵی من خرمەی بازم گرم و هۆڕی مەشکەی گاوس شەنگەبێری گراوی خۆم ڤێنوسی جەماڵ و جوانی ئێستاش پاڵێنێ وەک جاران لە شوان و مێگەل دەڕوانی وا من پێشمەرگەم دەجەنگم بۆ وڵاتی لە تۆ شیرنتر نەمدەدا بە تەختی شایی دەنا بەردەبێری شوانی ڕاستە تۆ جوانی لە باری نازداری شۆخی نەشمیری کوڵمت گەشترن لە گوڵ و خاڵت ڕەشترن لە زیلی جیابوونەوەت دەردە بەڵام تۆش دەزانی تامی نییە جوان و شەوڕا و دڵداری ڕاز و نیازی بەدینی زۆری نەماوە بێتە بەرنەمامی هەوڵ و خەواتم لە داگیرکەر پابێتەوە خاکی پیرۆزی وڵاتم چەک دادەنێم گۆچانەکەی جارانم هەڵدەگرمەوە تۆ هەر بێری بە من هەر شوان فریشتی تاسەوە